لە ڕاستیا بۆ ئیسفادەمانەوێت. ئێمە لە 1/5 تا 25 ئێمە خەریکی تەماتەین لێرە، کۆتایەکەش تا دەوری مانگی 11 جا تەواوە بێت. ئیتر لێرە کردومانەوە فەقا بازاڕی چاک نییە. حاڵی حازرم دەقە بازاڕی باش نییە، لە ئێران و یەت لەملالەوە دێت باش ساغ نابێتەوانێت. ئەڵەن بەسرا بەس بەخوار دێت، ڕاست نییە. خەرجیەکەی دوو بەرامبەر لەگەڵ ساڵانە. بۆ نمونە لیترێک گاز ساڵان بە 400 بوو، ئەم ساڵ بە 1000 1200 دینارە. داو دەرمان عەینە شت، تووەکەی عەینە شت، کێڵانی هەموو شتێکی گرانترە لە جاران. یعنی ئێستاکانە بۆ نمونە ئەگەر تۆ نەوارێک ساڵان 500 دەریت، ئەم ساڵ بە ملیۆنێک دەرناچێت، ملیۆنێک دیناری تێچێت ئەم ساڵ هەموو نەوارێک. وەڵاهی تەماتەکە جوان بێ، ئەگەر پارە بکەوە لە ئێران نێت پارە بکە دەریێنێت ئینشاڵڵا. حکومەتەکەی خۆمان ئەزانێەوە، ئەم حکومەتەی خۆمانە لە ژێر قاچاقچیە یەنە بە شەوا دێت لە خەتی سەری عەلەم لەولاوە یەت، هەروە بەتوانێ ئەگەر بزانە خێری تیا ناڵێ خەڵکی هەر ئیسفادەی لێ بکات. یعنی بیر لەوە ناکەن کە لێرە ئەم لەم بێ ئەویە ئەم هەموو ناڕەحەتیە فەلاحەتیە کرێ لێرە هەموو خەڵک زەرەمەندە. ئەو جار بە تایبەت شووتی کاڵێک بە عام هەمی زەرەی ئێستا، ئێستا ماوەتە تەماتەکە خواکە تەماتەکە بیگرێتەوە باشترە، بەڵام ئەوەی کە شووتی کاڵێکی کردووە هەمی زەرەی کردووە تا ئەم دەقە. بەڵام ئیتر ئەگەر لەمەولا بیڵن ئەگەر ئێران دابخەن ئینشاڵڵا پاراکە و ئیسفادەی لێ ئەکەن ئینشاڵڵا. بە تایبەت کە زەرە بە دەرەجەیەک کەڵەیە، هەر ناوەکەی بە خۆتی کەڵە، هیچ شتە پێی ناوێنێت. ئێستا بەڵام ئەگەر زەوی بورە بێت باشترە، بەڵام ساڵی دوایی کە بە کەڵک نایە. بۆ نمونە زەوی ئێستا زیاتر ئیلاک بووە، دەرمانی زۆر تێکراوە، بۆ ساڵی دواتر چاکتر دەرناچێت، ئەمە هەموو هۆکارەکەیەتی. بەڵام ئێستا سوپاس بۆ خوا تاماتەی ئێمە جوانە، ئێستا حالێن باشە، بەڵام ئێستا تاماتەی زۆربەی خەڵک 80% تاماتە چاک نییە ئەم ساڵەکانی. ئەوە دامان ناوە بۆ بەرازە ڕاستە لایتی تێگرین بە شاوەی تێ خشەیە شتێکی بێت دەرەکەوێت گونیەکە سپیانە و تەبەتۆرانە تۆزە بەراز سڵی لەگەڵ تۆ من کێشەی بەرازیشمان لێرە هەیە، بەراز بە تایبەتی بەر بە شەوە حەرەسات دەگریت هەتا خوا حەزکا زۆر و بەڵام خراپ بوو بەر پارە نەکەوت هێنا بەرهەمێکی زۆرمە بەشی عێراقی زیاد کرد پارە ناکات بڕواکەی پێرەکانێ برادەرێکم لە دێکی ئەو بەرەوە دوو تەن کاڵێکی فرۆشتووە، کاڵەکەشی کاڵێکی چاک بوو ئەگە بڵێیت حەوەزاری گرتووە، 7000 حسابی بۆ ماوەتەوە لە کرێی سەیارە و کرێی سنوق و شترینەکەی حەوەزاری بۆ ماوەتەوە ئەنێ دوو تەن کاڵەک ئیتر کابراشی بکات مەجبورە لیا فڕێیەت. چارەسەرەکەی تەنها ئەوەیە ئێستا بڵێ منە بەرهەمی ناوخۆ زۆرە لە ئێرانیش هەبێت ئەوە خراپترە، ئەبێ بەرنامەیەک دابنرایە، ئەبێ هاوکاری حکومەت هاوکاری فەلاحەکانی بکردایە، بۆ نمونە لە ڕووی گازەوە، لە ڕووی سوتەمەنیەوە، لە ڕووی دەرمانەوە، ئەمانە هەمی بیکردایە چاک بوو. ئەمەش ناکەوت ئێستا فەلاحەکە ئێستا لە هەموو ڕێکۆ زیاتر لە سێ بەرامبەر زیاتر لە ساڵان فەرقی هەیە، وەکو دەرمان کڕین و سەماد و هەروەها بێتەوانە گاز بۆ مۆلیدەکان و تۆ و هەموو شتێکی بە پارەیە ئێستاکانی. هیچ ئەگە پارەش نەکات زەرێ زۆرەکە و تەواویت. وەڵاهی برای حکومەت هیچ شتێکم بۆ بکات چونکە نایکات. حکومەت چی بۆ بکات هیچ شتێکە بە ناکات. حەوتا حەیواناری لە پارێزگای سلێمانی نیوەنی کەمی کردووە. فەلاحەتی بەشی عێراقی تیایەوە تا هەمی بەشی عێراق زیاد زەرا ئەکات. هیچ چی بکات نازانم. دەگە داوامان ئەوەیە لە ئێران نییە بیکە ئەو بەس ئەوە نییە بەس لە ئێران نێتی ئێمە هیچ ترمان ناوێت لێی. ئەی ناگە بیکردایە گازی دابین کردایە دەرمانی دابین کردایە هاوکاری کردنایە چاو بەس کە نێگا چی بکەین. وەڵا ئەوە داماوی خەڵکەکەیە و بێتاوانیەکەیە و کە هیچ تاوانێکی نییە کابرای فەلاح لیاس چ تاوانێکی هەیە. بۆ نمونە کابرا گەشتیاری لە هاتووە بۆ این دەکات تۆبارەکە کابرا چی بکات دەسەڵات نییە. یان ئەو ئیشی حکومەتی هەرێمە بە تایبەت ئیشی حکومەتی عێراقە کە نەیەڵێت کە تۆباران کرێت. ئەگەر سەردەمی سەدام حوسێن بوایە ئەگەر سەدێکی لێ کوشتنایە حەوت سەربازی لێ کوشتنەوانەی با فێر نەبێت دوای خەڵکی بمکوژی. ئێستاکانە بە عامی ئاشکرا ڕۆژانە تۆباران کەس ناڵێتەوە بۆچی ئەکەیت. یان ئەبێ ئەمەش قبوڵ نەکرێت، ئەبێ ئەمە لێرە هاوردەی ئەوەی نەکەین، نابێت نەوتەکەی بۆ بنێری، ئەوانە هەموو وەکو باجێک بدرێتە تورکیا نەتوانێت کاوانیشە. وەڵا ئەوە بێخەمی و حکومەتەکەی خۆمانەوە ڕێخۆشکەرە حکومەتەکەی خۆمان بە تایبەت لە مەنتەقەی زاخۆ و دهۆک وانەوە کە بێتە ناو هەرێمی کوردستان و هەتا عێراقیش پێ ناخۆشە سەکانە کە بێتە ئێرە و زەرێکی زۆر لە وڵاتەکەمان هەیە. لە کوێ دنیا هەیە بە ڕۆژی نیوەڕۆ تۆ لە ئاسمانەوەی کابرا لە ڕوار سەیارەیە تۆبارانی کەیت، کابرا زەرعاتەکە لێ تۆ بنێمە ناو زەویەکەوە، ئەمە چ دەورێکی ئەرێ پێم بڵێ ئەمە گەر شێوانی وڵاتەکە نەبێ ئێمە. ئەمە خۆی غەڵەتێکە، غەڵەتێکە کراوە، یانی تۆ ئێستا بۆ نموونە ئێمە کورد هەموو یەک پارچە بۆیە چاکتر بوو، نەگەوە کە پارچەیەکی ترێ لێ بێ و بێ بە چوار پارچە لێرە و دژی ئەو بێ و دژی ئەو بە تورکیا بێن ئەو ئێران بێنێ و ئەو ئەبری هەچ زۆر غەڵەتە ئیشەکە، یانی ئیشەکە بە تایبەت دەسەڵاتدارانی خۆمانی تیایە. هەر لە سەرۆکی هەرێمەوە تاوەکو جەکەکە هاوڵاتیشی تێدا کە پاڵپشتیان نەکات. ئەمە بۆ عێراق نابێ، ئەمە چکا ناسکە ناگاتە تەماتەکە ڕەق نیە بۆ باشووری عێراق نابێت.